خۆشەویستەکانم لە حەدیثێکی صحيحة رسول الله فرمي صلى الله عليه وسلم أحب الأعمال إلى الله أدومها وإن قل. أفرمي خۆشەویستترین کارەکان لای خوای پەروەردگار ئەوەیە کە بەردەوام بێ ئینسان لەسەری ئەگەر چی کەمیش بێ، ئەگەر چی ئەو کار و کردەوە کە ئەیکەی کەمیش بێت بەڵام بەردەوام بە، جگە لەو فەرزانەی کە هەیە. بۆ نمونە جگە لە فەرزەکان نوێژە فەرزەکان 5 فەرزە، بۆ نمونە تۆ لە ڕۆژێکە ئەگەر 2 ڕکات نوێژ بکەی لەگەڵ نوێژی بەیانیا و هەروەها لەگەڵ نوێژی نیمەڕۆیا و هەروەها لەگەڵ نوێژی مەغریبە، لە دوای نوێژی مەغریب و لە دوای نوێژی عیشا، ئەگەر ئەو 2 ڕکاتانە بکەیت و بە بەردەوامی بیکەی کارێکی زۆر گەورەت کردووە، کارێکی زۆر گەورە کرد مادام بەردەوام بووی لەسەری. برادری وان بینیوە، یعنی پیاوی بەڕێزی وان بینیوە، ئەڵێ من لەو ڕۆژەوە کە زانیمە نوێژی ویتر هەیە، لەو ڕۆژەوە کە زانیمە نوێژی ویتر هەیە، من هەموو جارێ 3 ڕکات نوێژی ویترم کردووە، بەس هەر ئەوە نەم کردووە جگە لە ڕەمەزان، یعنی شەو نوێژی من هەر 3 ڕکات نوێژی ویترم کردووە، بەڵام نزیکەی 50 ساڵە من هەر بەردەوامم لەسەری. کارێکی زۆر مبارەک. ئەوە زۆر لەوە باشترە تۆ شەوێک حتا بەیانی بۆ نمونە 1000 ڕکات بکەی، بەڵام دوای ئەوە وازی لێبێنی. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم جاری وا بۆ باسی سەحابەیەکی کردووە، فەرموویەتی کەسێکی زۆر باشە ئەگەر لەسەر کارێک کە دەستی پێ کردووە بەردەوام بوایە لەسەری، ئەگەر بەردەوام بوایە لەسەری، زۆر کەسێکی باشە. بۆیە خوا پێی خۆشە کارەکان بەردەوام، یعنی کارە چاکەکان طبعاً بەردەوام بوونمان لەسەری هەبێ، یعنی بەردەوام بین لەسەری، ئەگەر چی کەمیش بێ، ئەگەر چی، یعنی بۆ نمونە تۆ بۆ بەخشیندەی تۆ لە ڕۆژێکە ئەگەر یان لە هەفتەیەکە ئەگەر 1000 دینار لە پێناوی خوایە ببەخشی، بیخەیتە دەخیلەی مزگەوتێکەوە، بیدەیتە کەسێکی فەقیر، یعنی لە هەر شوێنێکە بەکاری بێنی 1000 دینار لە هەفتەیەکە ببەخشە، بەڵام بەردەوام بە لەسەری. زۆر لای خوا لەوە گەورەترەکەوە تۆ لە کاتێکە بۆ نمونە 50,000 بەخشی، بەڵام ئیتر وازی لێبێنی لە بەخشیندەی، ئەوەیان کە کەمەوە بەردەوامە لەوە باشترە کە بە یەک جا زۆرێکەکەیت و دوای وازی لێدێنی. بۆیە لە هەموو کار و کردەوەکانمانە بە هەوڵ بدەین ئاوابین، حتا لە معاملە لەگەڵ مناڵەکانمانە، لە معاملە لەگەڵ خێزانمانە، لە معاملە لەگەڵ خەڵکی ترە، هەوڵ بدەین بەو شێوازە بینی. سەجاری وا هەیە نمونەیەکی تر لە مەسەلەی معاملە، خەڵکی وا هەیە کاتی ئەیبینی، یعنی جارێک ئەیبینی ئەوەندە بە خەڵکە شەرمەزار دەکە، بەڵام دوای بەیانی ئەیبینی تۆ سەیرەکەی وانیە، هەر بە زۆر سەلامەکە دڵامەداتە. خربۆ نە دوێنێ ئاوا بە و نەش ئەمڕۆ ئاوا بە، بە لەسەر یەک تایم بە زیادە ڕەوی مەکە لە خەڵکە، وەلەو لایشەوە بەیانی وازی لێمەیەنە حەڵیتر بە هیچ شێوەیەک دوای کابرا کەوتە گومان ئەڵبێ هەڵبدەم من شتێکم هەیەوە ئەو ئاوایە بەرامبەر. بۆیە بەو شێوە بین کە پێغەمبەر فەرمێ صلی الله علیه وسلم خۆشەویستترین کار لە لای خوای تەعالی ئەوەیە بەردەوام بێ ئەگەر چی کەمیش بێ.